تازە باوەڕا جەماعەت ئەو خوا ئەو شتانەی ئەزانم ئەزانم یعنی ئەماش زۆری بەسا ڕۆشتە قۆڵ بین وانە پێڵ ماوەکە بۆیە سناپ ناکە هۆیان بڵاو کردومەتەوە. خەفەت لەوە ناخۆم کە بڵاومەتەوە، خەفەت لەوە خۆم کە برادەر بڵاوی کردوەتەوە. من چەند ساڵ لەگەڵیان نابوو، ئەو وەفاکەی من زۆر شتم هەیە بڵاوی کەەوە، بەس بەڵاوی ناکەمەوە. بەیانیتان باش، بەیانی باش کوردستان، هیوای ڕۆژێکی خۆش بۆ. وەرە ئینسان تێ قەناعەتمان پێ بێنی کە ئەوەی کە بڵاو بۆتەوە ئەوە نییە خەفەتی ئەوەی کە مەناشرین بڵاو بیتەوە دەم و چاوەس لەگەڵ دەرکەوت، خەفەتی بڵێ برادەر ئەی خۆ ئەوەی کە ئەگەر لەگەڵ ڕێز با شتێکی نەشیاو بڵاو ئەکاتەوە هی تۆ، یان بۆ منە شتێکە ئیلاقەی بە حەیا و شتەوە، خۆ ئەوەش هەر برادەرە، بۆ سیقە پێ نەکردایە لای ئەو نابوو، ئەی بۆ ئەویان ناگری؟ یانی خۆ ئەوەش هەر برادەرە مەسەلە. ئەوەی تەوقعمان ناکرد سەیرەکە لەوایان بیری لەکەمەوە، هەموو کەس ئازادی خۆیەتی چیەکە چناکە، بەس وای لێ هاو دنیا ئەگەر وێنەیەکی نەشیاوی خۆ بڵاو بێتەوە کە لەسەر حەیا و ئەوانە و بکەوێ بەلاتەوە ئاسایی بێ جواب نیتەوە. من هەنجام زانین زۆر بە غیرەتم تم okay بە خیاڵیان نایە، وەڵا ئافەرم من بموانیم، بەڵام بیر لە نقطە زعفەکەی ئەوان ئەوە نەبێ هی ئەوە بێ کە بە ناشرینی دەرەکەوی. درۆیە ئەو برادەر و مرادەر وشە درۆیە، ها زۆر سەیرە. ها بەس بڵێ تو نەڵێ جەماعەت تۆزە بیکەنەوە ڕاستی. بۆ نمونە تاکە کەسێک، بۆ نمونە هەر نەگەر ئەو هەر زۆر کەسێ تەنها بە جوانیەکەی بەناوبانگ، یعنی لە بەرەی جوانە بەحساب الحاصل بەناوبانگ بۆ تۆ ئی لە نقطەی زعف کەوانە بێ وەکو هەموو شتێکە لە دەست بێ. ئەزانی وەکو چی من تا ئێوارە بم قسە ناکەم پێ بکەنم لە پڕێکا دەرکەوێ لە شوێنێکا خەریکی گریان بم، ئەوام لێ یعنی زۆر خەڵک سیقەی بە وەزعەکە نابێ، ئەسڵ بگرەوەی جوانی نەشرینەکە موشکیلەترە. ئەی چی خۆ ئەوەنە وتم بێ فلتەر و makeup ڕەسم دامەنێن، ئەوەت. ئینجا کاتێ باسی ئەم مەسەلەیەش ئەکەم ئەم داماوەی بەرکەو لەم هەموو من وەکو نموونەیەک بۆ ئەم وتان با پێ بڵێم حەج ئەو کچانەی کە پێخۆشیان پێ ئەکەن زۆر بەشتان وان ئەگەر معرض احترامن هەر زۆربەی. من خۆم دانەیەک تا ئەم دەقەیە 2 ساڵ پێش 1970 سڕی کردووم، یعنی وەرە 3 مانگ تۆ من کچێکم لا هەتیادی وەڵڵاهی بەس ڕەفیقەم بوو، بەس ئەوە بوو هەموو جارە بە فلتەر، وەڵڵاهی وتم جوانە بە هەر جوانەوانە. من بەیانی هەڵەسم ڕسمێکی داناوە، من چی بکەم؟ نووسراوە بێ فلتەر بێ makeup، هەر یەک مانگ قسەم لەگەڵ نەکردەوە. تاقەت من جوێ ئەم خۆش مەسجد بۆیە وتی ئەوە لەوەتەی منەوە ڕسمم داناوە تۆ مەسجد نەناردووە، تۆ حەقم بێ ویژدان مەسجد چی بنێرمەوە؟ ئەزانی چییە مەسەلەوە نییە ئێمە کوڕ عادەتێکی هەبێ کچێ جوان بێ قسەی لەگەڵ کا، بەس ئەگەر ناشرین بێ قسەی لەگەڵ ناکا. نە تۆ وەرە حسابی بکە باوکت بەو شکڵی شوێی خۆ بینیتە، بەیانی هەڵەستی پیاوی چکێتە ژوورە، وەڵا من هەر ئەو باوکەی دوێنێتم، هەر لە خۆتەوە تاقەت نامێ قسەی لەگەڵ کاکە وەکەی ئەسڵەکەیم بەرەوە ئاوای لێ، یانی منیش تاقەتم مابوو بە زەلامێکی کە من. تخوا یەک دانە ماوە یایەتی لە دڵم با باسی کەم، بۆش مەسەلەی ئیشێک بۆ کاتە، ینی من هەر لێرەوە وتی پێویستە یەکتر بین بۆ پڕۆژێ شتێک، وەلحاسڵ بۆ بوو، ینی هیچ مەبەستێکی تیا نەبوو. وتی لەو شوێنەم لەوێ ئەبینەوانە okay لە ینی من لەوەتی بینی بووم ئەو مەسەلە ها فلتەرێکی چەپکە گوڵەکە و بایی نەماوە، ئەوەی فلتەرێ چەپکێ گوڵ بەسەرەوە زۆر زۆر جوانی کرد. من زانم یەک ئەوە یەکەم سەرەتای هەڵدانی فلتەر ئالەوە بوو، یعنی من بەو چاوە هەر بە چەپکەوەم زین بە چەپکە گوڵەکەوە یە دەستا ئەوەی کە بەسەر قژێتی، ینی کە بە دوای گەڕام نەمەدۆزیەوی لەوێم، ئاخیران خۆی باین کردم تیوە تاو خۆم کەوتی و خۆم حەپەسا کە لە حەپەسا شۆک بووم، شۆک دانیشتمەوانە هیچ خۆم تێک نەیە. قسەی بۆ کردم ماوە سێرمە کرد لە دڵی خۆشمان خوایەکیان و بۆ عەزاب چیم کردووە، یعنی کولی سێرکردنێکی ئەو کەسە لە بەرەی خۆی نەبوو عەزاب بوو بۆ من. مەبەستی من لە چییە؟ لەوەیە نییە ئەوەنە موهیمم بەس کچی جوان ببینم، نە وەیان ئەو کچەم پێ ناشرین بێ، نە عادەتەن هەمووتان بەخوا جوانن، بەس مەسەلەکە چۆنە تەوقنەکراوی ئەو کەسە وات لێیەکا ناشرین دەرکەوێ. بۆ نمونە من هەموو جارێ وا خۆم دەرخەم باڵای بەرز و نازانم ڕیش بۆ خۆم دابنێم و جسمێکی جوان بۆ خۆم دابنێم بە فۆتۆشۆپەوە، دوایی کە ئاوا ئەمبینی خۆم عەیبم نییە لە خۆما، بەس چونکە تۆ وا منە بینیوە بۆیە زۆر ناشرین دەرەکەوم. ئەوە مەسەلەیە ئەوەی فلتەر و شتەکە، یانی makeup تا ڕادەیەک ئەی ناکەی makeup، بەس هەنێ ئێوە فلتەر و شت بەکار لەگەڵ فلتەرەکەشا double فلتەر و دوای FaceApp ێکیش بۆ بەکارێنن، دوای کە ئەوەش دەرناکەوێت دەوچای ئەوە ئەوە تووشی شۆک دەکا، ئەوەیە شۆکەکە شۆکە خۆشەکەی لە هەنێ ئافرەت مۆدێلەکانەوە زۆرەیە بینم لە ئینستاگرام، بڕۆن جامعە جوان دیقەتیان بن، سەبا باوی جسم نییە دەموچاوە هیچ دەستکاریان کردووە. کاتی کەمەر و شتیان هەیە بە فۆتۆشۆپ دەستکاریەکەن ئاوە یا تەڵخۆینیەکەن سەیرەکەم خوایە قنی زل کردووە کەمەری بچووکە ئەمە چۆن ئەم جسمە هەیە سەیرەکەم شیشەکەش لەگەڵیا خوار بۆتەوە لێ محاجەرێک ڕەسمی کردووە شیشەکە خوار بۆتەوە لەگەڵیا یعنی کەوتونەتە ئەوەی دەستکاری جسمیشیانەکەم بۆ فۆتۆشۆپ ئاخر دوای کابرا ئەو بینێوە ئەو هەر قوڕە پێوێ والله ئەو بەڕاست بزانم نمونەی زینوم لا. وەکو دەستکاری شەکە نازانم بە تەواوی دەستکاری کەن شیش خوارە بێتەوە بلۆکە توێتەوە دانەیشیان بەخوارە پێ سێبەرەکەی ئاوا ڕێک ڕێگە سەرەکەی لای خۆیەوە ئاوا وەیی بسم الله لە ئیشی خوا سێ سێبەرەکە بابا تۆ دەستکاری وەکەی دەستکاری دەموچاک خۆ ڕۆژێک ئاوا خەڵک ڕۆ ڕاستەقینەکە تەبینێ منیش بم دەستەکەم بەگریە بە جدی یعنی ئەوانە تەرک بن یعنی سروشتی ئینسانەکە خۆی هەر جوانە و تەواو یعنی بۆی دوای خەڵک ئاوا بە ناشرینی نەوبینێ. کێشەی هەنێک کەس کە پێم سەیرە و لە چاوی پێشووترا جیاوازە یەکسەر چێ ڕەسمە کۆنەکان یەسڕێتەوە بۆ نموونە جوانە بێ با خەڵک نەزانێ و ئەن زۆر ناشرین با نەیبی بە عەکسەوە بۆ من زۆر خۆشەوە تەم بڵا یەکەم و بۆ خۆم خەڵک ئەوتە تیک تۆک دانێ شێڵە گازی لە ئین لاین کردەوە نازانم چی هەر خۆم پێکەنین بە وەزعەکەی بەخوا بە خەیاڵمان نایە بۆ هەر بۆ خۆشم خۆشحاڵم کاکە ئەها پێشتر وابووم ئێستا وام هەرچەندە یەکجار وا دەریش نەچووم کە وا بیرم لێ کردەوە هێشتا هیچ نەبوو ئەوە نەبوو بەس وە حاسڵ هەر باشترە یانی ها وەکو بڵێ شانازیەک بە خۆتەوە ئەکەی واللە یعنی ئەوە خۆشترە بڵێی گۆڕاوی نەک هەر بڵێی لێکەمەوە جوان جوان بووی ناوە ساوا خراپ نیم باش. ئەو ڤیدیۆ یەکەم جار پۆستم کردبوو پەیامەکەم زۆر جیاواز بوو لۆی خەڵک لێی تێگەشتبوو من ئەو ڤیدیۆیەم بۆیە دانا کە ئەڵێم ئێستا قۆز بووین و ئەوانە قۆز بووین و ئەوە زمانم وای لێ هاتەوە بۆنی دانمەوە مەبەستم ئەم دەقەیە نەبوو کە ڤیدیۆکە بڵاوەکەمەوە نە ویستم ئەم ڤیدیۆیە دابنێم کاتێ ئیشەڵا کە قۆز بووین کە هەر نەگەیشت ئەم ڤیدیۆیە دابنێم بۆ ئەوەی لەو کاتە پامێکتان پێ بگەێنم کە خەڵک ئەڵێ جوانی شەرت نییە تا ڕادەیەک جوانی شەرتە بۆ خەڵک چونکە کە خەڵک وەسفتەکە ئەوانە جوانی شەرتە ها ئەڵێ وەڵا خوێن شیرینی تو وای تو وای تو وای یعنی خەڵک ڕوخساریشە بینێ هەر ویستم ئەوەتان پێ بڵێم ئەوە پەیامەکەم بوو نەک ئەو دەقەیە تێگەی ئەو دەقەیەم زانی جوانیم بەس وا دام نابوو بۆ future بەس future هەر نەهاو خۆش بینی تو بۆ دام نەناو بۆ نوعی تر دام ناو فڕێدرایە ناو تیکتۆک و ئیلەڵا بڕایە بە کوردەکەی حەیام چوو. الله یەرزە ئاساییە بیلەوە تەڵە زۆر ئاسایە حەزەکەی ڕسمی.